سلافو ريز هذا الانهيجة حلو كيكو والريكلام عن جبل كي دي تبع من صوص دا أبوه از في جاري برنامه كي تايبت جوارا بيشكش بكم روية في برنامه عراستو ديركسيونا في برنامه زيادتر لباكوري كردستانية لو ما جي او برنامه بكرو ما جي چه دیکم و دوی برنامه دا ام لسر سه مجاران دا اخفن کو هر سه مجار از باورم لبا کوری کردستانی و لترکیه دا جه گوتو بجانن یعنی هگر کو هر سه مجار وەك هەف کەما سیێوان ژی نەبێ و نەوێن مەحکومکردن لێ دیسانجی مرۆڤ دکاری لەسەر هەر سێ مژاران ژی کو یەک ئیسلام گەرایییە دوو گەردون گەرایی بە تورکی جەرات دەبێژن ئەفرەن سەلچیلێک و یا سێمین ژی ناسیۆنالیزم یعنی نەتەوەپەرستی میلیەت چیلیە ئەگەر هەر سێ بە قاسی هەف دوو كما سيوان جينبن مروف دكاري لسر حر سيانجي هنك رخنيان پیش بخا بريا حر تشتي رخنا نايوي واتايكو اموان حر سيكانجي رد دكن يعني مروف نكاري نا اسلامي سياسي لغور باور يامن بتمامتي قدغ بكا رد بكا مروف دكاري رخنا بكا مروف دكاري هنك تشتينوي بيقو من محكوم بكا مينا فقه و گرگ مروف بکه شرطک جبوی گهارتنه لی مروف نکاره ببیجه از اسلام سیاسی همی قدر غده کم و هر کسی که بو اسلام کی سیاسی از اوی اعدام بکم از اوی بخم حبسه از اوی همی پارکان قپاد بکم از اوی جمعیان قپاد بکم او تشتانه نابن لو ماجی یعنی که تشتی کو ام رخ ندکن لسر بنگه ها آفا کرنه لسر بنگه ها وی که کو ام چو دکارن لبن باندورا گوتاره کی وسا به هورا بجی هر سه گوتار وک ما گوت ل باکوری کردستانی او سه گوتار هنا او سه گوتار حاکمن یک اسلام گرای دو افرن سلچیلک يعني جاردون جراي سي ملية تشيلك يعني نتو بارستي ام زي تر ايرو لسر نتو بارستي راد وستن واحتمال او برنامه ببدوبش لبش اي كمين تاني از بحث هنك مجاران دكم و لبش دوامين از دي تمام بكم لو ما جي از جود خوازم رجاي دكم كو في برنامه وطايبتي جهوالي خوفارا پارف بکن جو دوستان را بشینن و هول بدن حتی داویه گودار بکن و کانال مجی یا یوتیوب ابونه بکن گلک سپاسیا و دیکم نها ام دست بکه بین سر اسلام گرایی یعنی پشتی ام بحث اسلام سیاسی به توایی نکن جو بکنم اسلام سیاسی ام بحث بکن 17 روز مرا پیویستن براستی ام نکرن لی ام بحث گتار اسلام گرایی دکن لباکوری کردستانی او گتار جکوف هاتیا و اسلام سیاسی چجمه دخوازه گاوه کو یعنی مروه کی کرد هگر کو ببا آلیگری پارتی کی حرکت کی اسلام سیاسی او مسلمانین سیاسی جه چه دخوازن؟ هم دخوازن بحثا ویه که بکن. نها دما کو کمار ترکیه آواده به سعید نورسی جاره یکمین گتاره که وسا پیش دخا و او گتار دریجبو نویه حتی روژایی رو کو اک پارتی سروکاتیا ویدیکا لباکوری کردستانی او گتار یعنی ام لحکایت سعید نورسی دا فام دکن کو دوی گتاره دا سعید نورسی بردوام تی مجبور کرن کو داخویانی بده از کردم لی از جبوی کردان کار نکم از جبوی مسلمانان کار دکم یعنی اسلام سیاسی جبوی گله کی وکی گله کردستانی چه دخوازه؟ دخوازه کرده کی مسلمان به صلاح الدین واری فتوحات چی به فدائی به و بار همه دنیای لسر پشتوی بار بکن و او دنگی خونکا و او نبیجه ده او بار گرانا انجی دوی باری دا گلو چه هیا زیر هیا زبل هیا پیساتی هیا گرک نپرسه گرک وی باری رابکا
او تشتی هری کو هری گرنج بوی باکوری کردستانی لا باکوری کردستانی یعنی ام هاتنا عاصم لکرن گلی ما هاتی عاصم لکرن تو نکاری جرا بیجا برا یعنی لهیفیه بکو او نبیجا از کردم ناسنامه من هي گرگ لدستور او دا ناسنامه من گلی من ستاتوی بی قبول کرن گرک تو تشتکی وسا نبیجه او یعنی اسلام سیاسی براستی جی گلکی دور رویا لیل همبری کردان دخو کردکی به ایمان دخوازه نه ایمان چیه؟ ایمان اوکو تو لخوه نفکری لخوه نفکری لبرجواندی خو نفکری لی غریزین خو انسانی و حیوانی جی نفکری یعنی خوارن جمرا پیوستا زاروکه من هنه عائلا من هی دیا من هی باوی من گرک تو واتشان قط نپرسی ویده می گرک تو لگلی خوزی نپرسه نها وحكيات حضرت نوح خويندي يعني حضرت نوح چما ج ايمان دكوه جبوي كو جاركي توفانك رادبه لافاوك رادبه او لافو لافاو لا يا عافي از باورم زارو كي بخورا دبا او جي غازن جي خوش خوده دكا دبه جي خوده او لافاو چما راكر زارو كي من شو جبوي كو او بحثا زارو كي خو كريا او جي ايمان دور دكوه نها اسلام سیاسی ج کوردان د خوازن ایماندار بن یعنی تکلیه وان دویگی وان عاطفه وان هسته وان جبو گلی وان دردوری وان نبه لگلو او بخود شوانه ام لدن الاسلام السياسي ده نظر عربان ده اسلام كي ناسيوناليزم عربيا اسلام السياسي لتركيا ده ناسيوناليست كي تركيا يعني برد ناسيوناليزم كي عربيا تركيا نازن نظام ايرانيا ده همان دمه ده يعني ده اسلام سياسي لحر سي ولاتان جي اسلامي هري قريجو قمارة فصادي حرام نينا دزيت ده حرام نينا رشوت ده حرام نينا كشتنا كردان و ارمنيان و نظام كيو كيو كي حرام نينا ده جيركاري حرام نينا برينا دارستان حرام نينا ده برده حرام نينا ليه او بخ ليه او چو جي مسلمانه کی دخوازن چه جه سعید نورسی دخوازن نه چه جه علی قرداغی دخوازن علی قرداغی امام کی کرده خلق قرداغی سلیمانی لقطر دجی و بر دوام جبوی کو نبیجن او کرده بر دوام هر جار کو اردوغان جی کی کردستان داگیر دکا پیروز بایی جرادشینه پیروز به تا عفرین داگیر کرد پیروز به تا سریکانی داگیر کرد پیروز به یعنی وصل دیگه او بر دوام هر یعنی حتی مجار اگر لسر تشکیده نیجی بی اویدی سبب بیجه پککه تیروریسته یعنی چه دخوازه دخوازه خواه اثبات بکه که او نکرده تکلیوی با کردان رانینه مروف لید نره بوی رنگیه او او مسلمان سیاسی براستی جی نها لکردستان دا یعنی لکردستان باکور مروف دکاره بیجه ایتر ماسکه لسر سریوان رابون چه ماسکه نمانا مروف دبینه که روشاوان چوایا او کسی که براستی جی شانازیه به ناسنامه خواه بکا دناوا و اسلامی دا جه ناگره لیهیجی دناوا اک پارتی دا مروف دکاره ببیجه هنک جوانه هنا در دوره یعنی لدر و اک پارتی جی هنه دناوا حد پیدا جی هنک جوانه هنا لی مروف دکاره ببیجی دناوا براوان دا جی فرقه که ام لسر وی مجاری پر دریج ناکن جبوی که وقت من گود او مجاره اسلامی سیاسی لبا کلی کردستانی کمتر مترسیاوی هیا یعنی هگر کو کرد هبن جی کردی و نسا او کرد لناوا حرکت کردی دا کمتر جی دگرن امورن سر مجارا دوامین گتارا دوامین لباکوری کردستان گتارا افران سلچیلک گردون گرائیا یعنی گشت گرائی گردون گرائی لراستی خودا ریبازه کی پر پاقجا انسان وک انسان د ناوند د مرکز د جدیګری یعنی د بهجه چې د بلابه رنگ ما
عرقي ما نجادي ما جغرافيا كو ام تداد جين زماني كو ام بيرا داخل وباوريا ما تشدب بلا مبدا انجام دا ام انسان حمي انسان هاولاتي هاولاتي كي دنيانا بيرنجي لي دميزينه لي لباكوري كردستاني واك من جوت ناس ناميتا هاتيا انكار كرن هاتيا قدغا كرن ناتو هاري لا باجيركي تركيا ببيج يعني تو بخوازي ببي كارمان ببي كارمان دي دولتي وبر دوام جارك دو جارم ببيج اسكردم براستي جيتا يعني جيتا ناميني جيتا ناميني انجي جريك تو بيجي از كردم لي وك ابراهيم وك ابراهيم تاتلي سيز دو جو از كردم از تركمانم لي از دا از عربم لي از دا يدا ترك اوغلي تركم يعني جريك تو وصعب بيجي بيرنجي بيرنجي دبا انجي جريك تو بيجي از كردم لي ابراهيم مزن اك بارتيا اردوغان نزانم تركيا بيرنجي جريك كو خو تو خو افاده بکی اگر کو تو سانه که براستی جش ترا نامینه لو ماجی مروف لیدنره گوتارا افران سلچیلک یعنی گردونگرایی ل باکوری کردستان دا کو هدف او پککجی د بن باندورا وی گوتار دا وک من گوت او گوتار باندورا خو لسر انسان چپ و دیموکرات زیدتره و تشتكي نورمالجي اسايي كو كو سبب بجبك انسانه كي تشاب انسانه كي ديموكرات فكريه انسانه كي ديموكرات د د د مركز عويدا انسانه هي انسانه كي تشاب د مركز عويدا بيشكتنو انسانه هي انسانيت هي او بر نورمالك او نيزي خطا گردون گرایی افرانسل چیلک ببن لی او نای و معنای کو افرانسل چیلک کما سیوینینا و نوی رخ نکرن نها ده گتارین هده پیدا ام پر جارنا دبینن بحثا وی که دکی یعنی دبیجه تو چه دخوازی دبی ام اشیتلک یعنی یکسانی دخوازن یکسانی چیه دوار دستوری ده دوار قانونی ده چیه مروف دکاره چه اشرافه بکا لقانون دا چو امنها ای یک سنده بن ناسنامه جور ناسنامه سرکه ناسنامه اساسی ناسنامه ترکه و کرد دوی ناسنامه دا نینه چو تو دکاری یک سنده برایتیا گلان به همین رنگی یعنی از دبیجن برایتیا گلان هیجی چکه کی پر باشه دسته هده پیدا گرگ او چک بپارستن و برایتیا گلان وی ددمه پیش دا برگر بده کی به سروک لترکیه ایدا و برایتیا گلان و ددمه پیش دا برگر بده کی جان پارتی لحل بجارتن دا قازانج بکه و کی جان وندا بکه براستیجی ده و سابه و وسایجی لو ما جی مروف لید نره هم نتو پرستین کرد هم جی نتو پرستین ترک و اسلامی بردوام دخوازن و گتاره رخنه بکن رخنه من دوی چارچوه دانینه از رخنه وان تمام رد بکم رخنه وان اوا دوی جن بچه پین ترکان را با دیموکراتین ترکان را با فیمینیستین ترکان را با گروپین دن ین ترکان را اتفاقان چینکن هی گابا کتا اتفاق چینکن یعنی آک پارتیو ما ها پسر دکون نها جه پرسیاره یعنی پرسیاره براستی چما آلیگرین پدکیو آلیگرین آک پارتی و مهپه دوی وارده وک هفت فکرن گره که مروف ویجی بپرسه وک من گوت رخنه من دوی چارچوه دارینا رخنه من لبرایتیه گلان چارچوه کیوی یا سایهه انا و گاوه کتا بردوان برایتیه گلان خست پیش گره تو آنجی اگر تو گردونگرایی تخست پیش گرک تو نچی جبونا خاطری کو پارتی کی ترکان جتا پارتی کی ترکیه ببورن جتا رازی ببه تو بچی کلتورا خوا زمان خوا هر تشتی خوا بده آل یکی جبوی کو اگر تا دا آل یکی و
وێ دەمێ لە ناوە لە باکووری کوردستانی ئەم نەکارم بێژن هەرکەس عاسیم لەبووە نەهاژی لە دیار بکرێ لە مردینێ حتا لە دێرسمێ لە بۆتانێ لە ئەم بێژن باژەڕۆک و گوندێن دەردۆری چیای چای زاگرۆسێ بەرخودانێکی پڕ مەزن هەیە لە هەمبەری لە هەمبەری زمانی تورکی یعنی نەدژی زمانی تورکی نە لێو دخوازن زمانی خۆ بپارێزن بە زمانی خۆ باخفن بە زمانی خۆ بفکرن یعنی ژ بۆی کو کولتور کو زمان ژی بەشەکە ژ کولتور کولتور مرکزە فکراندنە کولتورە تە چوا بە فکراندنە تەژی بەوی ڕەنگیە ئێنەها لە باکووری کوردستانی مرۆڤ لێ دێناڕێ بەڕاستیژی ژ بۆی کو هادە بە تایبەتیجی دە ساڵێن دومایەدا ئیساڵ ئەس باوەڕم هەنێکی مەسەلەی خۆ بەرچاوان دەرباسکردنە لێ ساڵێن پێشیەدا بەڕاستی ئەو مەسەلە مەسەلە هاتبوو هەنێکی ئیهمالکردن یعنی دەوارێک ڕاستە دە گوتاردا ئەو دەبێژن بەردەوام تا کەس لە سەر وێ دیکەین و گەرە کورد زمانێوان هەبێ ناسنامەیەوان هەبی فلان و بێوان حتا هەنێک ژوان لە پەرلەمانی بە کوردی داخفن و ڕەت دەکەن بە تورکی باخفن وانە هەمی تشتێن باشن ئەزوی تشتێکی نابێژم لێ تو لێ دنەری یعنی گەرەک مرۆڤ وەیەکێ تەنێ وەک چەکەکی سیاسی بەکار نەین گەرەک مرۆڤ لە ماڵە خۆ لە جەماعەتی خۆرە بە کوردی باخفە نها لە جڤینیان هەدەپێ گەلو ئەس نابێژم جڤینیان هەدەپێ لە ئەنقەرە لە ئەستەنبوڵی لێ گەلو جڤینیان هەدەپێ لە شەرناخی بە کوردی تیا خەفتن ئانجی بە تورکی لە مردینێ بە کوردی تیا خەفتن ئانجی بە تورکی یعنی مرۆڤ لە کەناڵێ واندنەڕێ و لە تەلەڤیزیۆنێ واندنەڕێ و لە گەزەتێ واندنەڕێ یعنی هەمی ئەس بەحسە هەمی حەرەکەتی کوردی دەکەم لە باکووری کوردستانی یعنی تو لێ دنەری بەرنامەیەن وان باش هەمی بە تورکینە برنامه چش بوی کردی هلانه تنه ده هولو زرنه جبوی چی ده هولو زرنه هلانه جبوی که گفا که دواری فکر ده والات یک هبه و او والاتی نکاره بنتجی بکن دخوازن با ده هولو زرنه و هنر و شبان پرور و ساز و تشتنوسا تجی بکن هنر بی گمان تشتکی پیویسه جبوی ناس نامه اگلکی جبوی کلتورا گەلێکی هونەر کلتورا کلتورا مێ کلتورا گەرمێ و هونەر بویە سەدەما پاراستنامە هەبوونامە حەتا ئیرۆ بەڕاستیژی سەدەمەکی وێ هونەرێک و هونەرێک مە هەیە لێ نایەوێ مەعنایەك و گاڤەك و دەواری فکریدا تو ڤاڵا ببی تو وێ بۆشایی بە هونەر تژی بکەی و ژی کەسێن کو بە کوردی ڕەتداخفن تەنێ دە هەوڵ و زۆر نایە بهێلی ژبۆی کو هەگەر تاو هێلە گوتارە سێمین دێسەر هەڵبدا دەناوەتەدا یعنی دەناوەتەدا ئەم بێژن گوتارە سێمین کو ناسیۆنالیزمە ملیەچیتی نەتەوەپەرستیە دێسەر هەلی بدا ئێگاڤە کو نەتەوەپەرستی سەر هەلدا وێ پرسگرێک شتەڵا چێبن پرسگرێک چما چێببن ئەز وێە نەها بەحز دەکەم نەها نەتەوەپەرستی ئەم بەوێ ڕەنگی هاتن سەر گوتارە سێمین نەتەوەپەرستی چییە نەتەوەپەرستی دەواری ئەکادمی و تیۆریدا پڕ ناخوازم فێیەکی شرۆڤە بکەم یعنی هوندکارن پەرتوک هەنە بە تورکی هەنە بە کوردی هەنە بە عەرەبی هەنە بە هەر زمانێکی هەنە و کەناڵێن یوتیوبێ هەنە دەرسێن یوتیوبێ هەنە هوندکارن دەواری ئەکادمیدا بەخۆوە بخوێنن لێ بنەرن کە ناسیۆنالیزم ئانجی نەتەوەپەرستی چییە لۆ ماژی ئەس ناخوازم دەم وندا بکەم ئەستەنێ شرۆڤە دەکەم نە بەگشتی ناسیۆنالیزم بریتیە لەوێ یەکێک و گەلێکی جودا هەیە کلتورێوی جودایە ناسنامەیەوی جودایە جوگرافیاوی جودایە و ئەو گەل بە پێویست دەبینێ کوبە بە دەوڵەتێکی سەربەخۆ یعنی دەوڵەتێکی ئاوا بکەم تەمام ئەو بە کورتاسی لێ دەجەوهەرێویدا چه هەیە مرۆڤ گەرەک ڤێیەکێ ببینێ دەجەوهەرێویدا ناسیۆنالیزم یعنی نەتەوەپەرستی ئەوە کو هەوڵ دانە کە ژ بۆی سەردەستکردنا چینێکی چینێ ژۆر یا جڤاکێ ئەو چینێ ژۆر یا جڤاکێ چ بە نەتەوەپەرستیە تەژی بەوی ڕەنگیە چینێ ژۆر یا جڤاکێ بۆرژوازی بێ
نەتەوە پارستی دخوازی بۆرژوازی بکێ حاکم لەسەر چین و توێژن دنێ یا جڤاکێ بەناوێکی بەناوێ کوردایەتی بەناوێ تورک چولک بەناوێ العروبە یعنی ناسیۆنالیزم عەرەبی بەوی ڕەنگی ئەو دخوازە نەها جەوهەرە نەتەوپەرستیە ئەوە و ئارمانژێ ئەوە ئەساسی خۆدا ژبوونناوێت شتێندنێ پێکتین دەولەت تا زمانێکی هاوبەشە دینێکی هاوبەشە فلان و فلان و فلان یعنی دەجەوهردا دەخوازە ئەو چین سەردەست دە حاکم بەبێ لەسەر چینێن دنێ نەها کام لێ بنەڕن نەتەوپەرستیە کوردان چییە؟ شکوو هاتیە چەوا هاتیە؟ جودابوو ناوی بە نەتەوپەرستێن دنێ ڕاچیە تایبەتمەندیەکی دنێ یان نەتەوپەرستیە و گەلەک خەڵکێمە تێدا دکەوە کەماسیان نەتەوپەرستیە کوردان و نەتەوپەرستە ئەڵمانان و فەڕەنسیان و ئەمریکان وەک هەفتوو دەحەسبینن نانە وسایە نەتەوپەرستی لە گۆڕی شەرت و مەرجێن جڤاکێ شکل دەگرێت جوا کاتە پێشکەتی بنەتەوپەرستیاتە تا پێشکەتیە جوا کاتە بۆرژوازی بنەتەوپەرستیاتە بۆرژوازیە جوا کاتە سەرسەری بێ ببوورینن نەتەوپەرستیاتەژی سەرسەری دەبە نەتەوپەرستیە ئەڵمانان مەرێنەری هیتلەر ژێچێ بوو نەتەوپەرستیا فەڕەنسیان تشتێکی دنێ ژێچێ دەبە و نەتەوپەرستیە نەتەوپەرستی ئەمریکی نینە لێ ئەمبێژن ناسیۆنالیزمە ئەمریکا تشتەکی دنێ جێدەدەکەژ بۆی و ناسیۆنالیزمە ئەوروپی یعنی دەناوبەرە ناسیۆنالیزم و نیشتیمان پەروەریدا یعنی ئوڵ و ساڵچیلک بە تورکی ژێرا دەبێژن فەرقی گەرەك مرۆڤ وانە تەولی هەردوو نەکا حەتا نەهاژی کو لە ئەدەبیاتێ ڕۆژئاوادا بەحسا ناسیۆنالیزم تێکردن مەبەست تێوان میلیەتچیتی نینە مەبەست تێوان ئۆلۆسالچیلکە یعنی نیشتیمان پەروەری نیشتیمان پەروەری لەسەر بنگەها ڤێیەکێ مینە نا لە عێراقێ پرسگریێکا کورد دەوارێ دەستوری داهاتیە چارەسەرکردن کورد مافێوان هەیە تو لە پەرلەمانە عێراقیدا دکاری بە کوردی باخفە مەسەلەن هەواڵێکی من هەیە ئەندام پەرلەمانی بەرێ بوو جارێکی لە پەرلەمانە ئەوێ پەرلەمانە عراقدا لە بەغدایە دخواست خێتابەکی بدا ئاخافنەکی بکە و ئاخاف ڕووی ئاخافتنێوی زیاتر لە سلێمانیە بوو ژبیکو ئەو لەسەر بە نوێنەرایەتیە سلێمانی هاتبوو هەڵبژار یعنی خەڵکی سلێمانی ئەو هەڵبژاردەمەش بێ پەرلەمانە عراقێ لەور دەبێژە بەڕێ سەرۆکی پەرلەمانی ئەس دخوازم بەشێکی گوتاری خۆ بە کوردی پێشکەش بکەم سەرۆکی پەرلەمانی و عەرەبەکە عەرەبەکی سنیژی بوو حەتا ژێ عاجز دەبە دەبێت ئەو حەقێکی تی دەستوریە بنگەهین ئانایاسا حەقدایەتە کوتو بە کوردی باخفێت و چمە مساعد دەخوازی باخفەکەی کی ڕێ پێشێتە گرتیە ئەوژی بە کوردی ئاخر یعنی لە عراقەکی وسادا مرۆڤ دەوێ نیشتیمان پەروەر بێ نەک نەتەوپەرست بێ نەتەوپەرست بە مەعنایە ئەتنیکی و نەژادەکە بە تشتێکی وسادی نیە ژبۆی و سنی و عەرەب و کورد و ترکمان و سوریانی و ئەوانە لە هەمبەری یاساییدا یەکسانن بەڕاستیژی و تشتێکی بەوی ڕەنگی هەیە لۆمە ئەف ژێرا دەبێژن نیشتیمان پەروەری یعنی تو یەکێتیا عراقی یەکێتیا گەلێن عراقی یەک گەل نینە گەلەک گەل هەنە و یەکێتیاوی دەوێت چارچێوەیدا دەپارێزی ئەو ژێرا دەبێژن نیشتیمان پەروەری حەتا ناسیۆنالیزمە فەڕەنسی نیشتیمان پەروەریە ناسیۆنالیزمە ئەمریکی ژخۆن هەم نیشتیمان پەروەریە هەم دەڤی واردە دیموکراتیکەژی هەر ئیالەتێک دەستوراوی بنگەهین هەیە و بەحسە چ نەژادان نایکران یعنی ئەمریکا کیژان نەژادە ئەم نزان هێشی ئەم یعنی ئەڵمان مرۆڤ دکارە بێژێ نەژادی ئەڵمانی لێ ئەمریکا کیژان نەژادە بەحس نایکردن یعنی بێگومان ئەمریکا ژەئالیێ کەسێن ئۆلدار هات ئاواکردن ئەو ئۆلدار بەرێ ژ شەڕێن ناوبەرە پرۆتێستانت و کاتۆلیکان ڕەڤیا بوون چوون ئەمریکایە لۆ ماژی دەستورێکی بنگەهین لایک چێکردن کو دەوردا نەژاد و دین دەبن
مسئلية بر حساس جوارا ناخوز نجادو أولان درخن بيشي أو جداترا كام ور سر مجاري خو د لو ماجي مروف غرق ناسيوناليزم نتو پرستيه جهفدو جدا بكام نها او دو تشتنه یادنه از دیسه دوباره دکم نتو پرستیه کردانجی لگوری سوسیولوژیا کردستانی شکلی خود گره نه حالا سوسیولوژیا کردستانی ده چین جرکین آغان و شیخ آغان و شیخ برای چی بون کی بون با کی را متفق بون با کی را کار دکن و چی دخواستن یعنی ام حمید زانن بگو شیخ ما لدولت عثمانی دولت صفویان برای تنی دستالات خواستن تنی خواستن ببین دستالات دار گاوکو دستالات ایوان هبا پروبلمک نبویه گاوکو دستالات نبا رابونا سر حال دان کرنا نه حال دما ام بیجن حد یعنی ده داویا ده ست سال داویا ده سال داریا عثمانی ده عثمانی شرکی مزن لهم بری بگو میره کردن کردن همی میره کردن تکش کردن داویا وان یا بدرخان بگبو همی جهولی را کردن و بك لبند الصلاة داريا عثماني لسوريا لعراقي جي لباكوري كردستاني يعني هاجي نمان لبك آغا لروشحلاتا كردستاني يعني ها مان و بوي رنجي لشونا بغان في جاري كي چدبه شيخ چدبه شيخ هبن بيگو من شيخ لكردستاني دا بنگه كيوان هي بنگه هيوان بنجه هيوان زيد تر جدو طريقة عن بيجدن يعني طريقة السردست يا شيخان يا حاكم بد بدرجة هيك بلايك شيخ نقش بندينا وبلدوجي قادرين قادري لسليمانية ولا روشالات كردستاني حتى نهاجي بهيزن ليلة ل باش عندنا كردستاني زيد تر مروف دكاري بيجي نقش بندي تشيني جور بيكتينن خالد مولانا نقش بندی کو امبیژن جاره یکمین طریقتا نقش بندی تین کردستان لو ماجی جه طریقتا نقش بندی یا کردستان را دی بیژن نقش بندین خالدی جو بیکو نقش بندین دنی جیانا نقش بندی حتی مغرب و فاسه جیده چه لی نقش بندی هره ما جرا دی بیژن خالدی چه ما جرا دی بیژن بیکو خالد مولانا بره دماكو هندستان لبندست انجليزان دابويا احتمالك مزن با اوكيا با داخوازيا انجليزان او برنا هندستاني لوي او پرورده کرنا جغيني كو ديبلوما طريقتا قادري دانوي جبه كو بري وان قادري هبون دهمان دمه دا او دبا رابرو مهندس و اندازیار طریقتا نقش بندی یا خالدی لکردستانی گاوکو و دیگر کردستانی بگو من با قادریان را دیگه شرکی مزن و داویه مجبور ده بچه لشامی رونه و از بارم لشامی جی وفاد دکا لی بنگه خوا یا طریقتا خوا لکردستانی پر پر بلاف دکا بلاف دبا و ده مرکز ام بیجن فکره مولانا خالد نقش بندی چه هیا گاوا کو تی کردستانه دبیجه ای خلک شهر باجر ج سلیمانی را دبیجن ج دستالات داران را بیجن ج حاکمان را بیجن ام نهاوش بلا نهاوشون و ج غینی پیویس ناکا گرک ناکا عربکی قریشی آنجی ملایکی ده صلات بشینن شهر باجه رو ویرگی و باجه کن بکن ام ویرگی و باجه خو بخو کن دکن ام جوان را دشینن اف مروف چوا دکار شروفه بکا بوی رنگی مروف دکار شروفه بکا یعنی او دخوازه او ببا وکیل ده صلات داره لکردستانی و لو ماجی مروف لیده نره د داوی دا د سردمه عبد الحمید دا چن ملای نقش بندی از باورم وک میخائیل لیزنبرخ ل پرتوکا خودا بحث کریا از هیوی د کمون بکار ببین من او پرتو به انګلیزی خوید نزانم بزمانه ترکی و بزمانه عربی و کوردی هی ان براسی هجی نزانم
لێ لەوردا باش شرۆڤەکریەک و دە سەردەما عەبدولحەمیددا هەمی شێخی نەقشبەندیان دەمەکێ درێژ دەچن ئەستەمبولێ لەور دەرس وەردەگرن و لەور بە دوو تشتان ئاشنا دەبن، فێری دوو تشتان دەبن: یەک، پەرە; دوو، ناسیۆنالیزم، نەتەوەپەرستی میلیەتچیلک، کوێ دەمێ لە فەرەنسا تێ ئەناتۆلیا تێ تورکیایە، و ترک بەبێڕە بە باندۆر دەمن. سەردەما عەبدولحەمید داش خۆ تەکیلێن کوردان و ئەمیرێن کوردان و شێخێن کوردان خرادبە خرادبە بەرە خرابوونی دەژن سەدەماوی ئەوەکو نەتەوەپەرستی لە ئەوروپا تێ هەرێمە ئەناتۆلیایە، و ترک پێ باندۆر دەبن، کوردجی لەوردا پێ باندۆر دەبن. لۆ ماژیگاوەکو ئیتحاد و تەراقی چێ دەبێ دەناوە ئیتحاد و تەراقیدا مرۆڤلێت نەڕێ ژ پێنجان دوێوان کوردن، و حتی لە باشووری کوردستانی کەسێن کو دەستپێکی پارتین سیاسی یا نەتەوەپەرست چێ دکن: مینا ئیبراهیم ئەحمەد، باڤێ هێرۆخان، هێرۆخان خانما مامجرال تالابانیە، باڤێوی ئیبراهیم ئەحمەد کو کەسێکی ڕووناکبیرە، دەستپێکی بە جەمال عەبدولناسرە بەباندۆر دەبێ، کو بنگەها العروبە یعنی نەتەوەپەرستیە عەرەبی ئاڤاکرییە. بەوی ڕەنگی مرۆڤ لێ دنەڕێ ئەڤ يعني دەستپێکی نەتەوەپەرستیا کوردان دەناوە ئیتحاد و تەراقی و دەناوە العروبەیە جەمال عەبدولناسر ئاوا دەبن لە بن باندۆرێوان چ دەبێ و تەقلیدێوان دەکەن. وێ دەمێ لە باڵکانژی هێدی هێدی نەتەوەپەرستی سەری هەڵدا، ناو عەرەبان سەری هەڵدەدا، و لەناو تورکانژیدا سەری هەڵدەدا، و ڕووناکبیرێ کورد و کوڕێن شێخانژی کو ڕەوشنبیر بوون و لە باژارن وەک ئەستەمبولێ و ئەنقەرێ دژیان ئاژی دەخوێندن، ئاژی کار دەکردن بە باندورە ئیتحاد و تەراقی لە سەروان چێ دەبێ، و حتی دەستپێکی خۆدا ناڤلێ دەکەن. مەسەلەن چۆوە ئەلعروبە هەیە ناسیۆنالیزم عەرەبی ژەڕا دەبێژن، ئەلعروبە چۆوە ناسیۆنالیزمە تورکی نەتەوەپەرستیە تورکی ژەڕا دەبێژن تورک چولوک، ئەوژی دەستپێکێ بە کوردایەتی ڕادەبێژن ئەلکوردیە، ئەلکوردیانی کۆپیە عەرەبیە، کۆپیە تورکچیلۆ. ڕاستیدا پس ڕادەبە کوردایەتی ژبووی چ دەبە کوردایەتی ژبووی کو لە ئەدەبیاتە زمانی کوردیدا زیاتر سۆرانی ئەدەبیاتی خوا یعنی تجارە نەهاتی قەدەغەکردن، هەم لە ڕۆژئاوا هەم لە باشووری کوردستانی زمانی ڕەسمی بووە، لە دەما ئینگلیزانیشدا زمانی ڕەسمی بووە، زانینگە و ئەوژی بە زمانی کوردی هەبوونە. لۆمە بووە کوردایەتی دەوێ هون دەناوبەرە کوردایەتی و کوردبوونێ فەرق و جودایی ببینن، یعنی گەلێک جارنا سیاسەتمەدارێ ما جودایی نابینن. مەسەلەن ناڤێمی ناینم بلا نەبە مەسەلەیەکی شەخسی و سۆبجەکتیفی، لێ کاربەدەستێکی ڕۆژاڤای کوردستانی لە مەتینگەکی لە ناو خەلکێدا مەسن گازن جێخۆش نێچیروان بارزانی دکرد، دگو ئەی نێچیروان بارزانی، ما کوردایەتی وسایە، ما کوردایەتی وسایە، تو چۆ ڕێکە سەرمەدگری، تو چۆ مەدکوژی، تو چۆ مەدگری. گازن جێخۆ لێ دکرد ئەو فام نەکردە کو کوردایەتی چییە، کوردبوون چییە. کوردایەتی سیاسیە، ئیدۆلۆژیە، یعنی نەتەوەپەرستیە کوردی، و ئەو نەتەوەپەرستیە کوردی منگۆ دەستپێکێدا شێخ و بەگێن کو لە ئەستەمبوڵ و لە ئەنقەرێ دەخوێندن و لە ناوە ئیتحاد و تەرەقیدا بوون، ئانجێ بن باندۆرە ئیتحاد و تەرەقیدا بوون، ئەو چێکردنە. ئێ ئەو شێخ و بەگ لە دەما عوسمانیدا کیژان شێخی کوردانگاواکو ژ شێخەکی دنێ، ئانژی کیژان بەگەی کوردانگاواکو ژ بەگەکی دنێ عاجز بووە، نەچویە جاسووستی نەکردە لە جەم عوسمانیان، و بە دەستی عوسمانیان ئەو نەدایە کوشتن و نەدایە گرتن. هەرن پەرتووکێن شەرەفخانەی بەتلیسی بخوێنن، تژی ئەو حەکەیاتن هەمی ئەون کیژان بەگێ کوردان هەبە بووە نۆکەرێ عوسمانیان،
و ئارمان ژنۆکەرتیدا تەنێ ئەو بووە بەگێکی دنێ کوردی و ئەو ژێ حەزناکە ئاجی دژمناتی پەراهەیە بدێ کوشتن و پرانی جاران برایە خۆ پسمامی خۆشی دانەکوشتن. یعنی تو چوا دەبێژە کوردایەتی چوا وسا دەبێ کوردایەتی ما وسایە کاک نێچیر کوردایەتی وسایە لێ کوردبوون تشتەکی دنێ کوردبوون ناسنامەیە مەیە حەقیقەت ئامەیە طبیعەت ئامەیە. يعني ازوە کورد هاتمە دنیای ژ دایک و باوەکی کورد کو بە زمانی کوردی داخفن لە جوگرافیای کوردستانی دژی ئەو کوردبوونە لێ کوردایەتی تشتێکی دنیا کوردایەتی مینە ترک چولوکە مینە العروبێ گەلک سیاست مەدارین مەژی ژوەیەکی فام ناکەن. یعنی نەتەنێ خەڵکێ بەسیت نۆماژی مرۆڤ لێ دنەرێ يعني مرۆڤ لێ دنەرێت دەڤان دەڤی واریدا بەڕاستی پرسگریکن گەلێکی مەزن لە کوردستانی هەنە دەوارێ فامکردنیدا. ئێ ڕاوشنبیرێ کوردان چما لە سەرڤێیەکێ کار نەکردنە حەتا نەها ئەمویژی بپرسن ژ بۆی کە ڕاوشنبیرێ کوردانشی لە دڤێ چینێ داهاتنە مەسەلەن لێ بنەر نەها هەرە سولەیمانی ئەمبێژن بە باژاری ڕاوشنبیری هاتی ناسکردن. ڕاستی ڕەوشنبیر ناوە یعنی لاو کورداندا ڕەوشنبیر چ قاسی هەیە چ قاسی تونەیە ئەو ژمڕە جێ گومانێ لە گۆڕ من نینە. یعنی هەبنژی سێ چار کەس ناز ناخوازم لەڤر حکم بدەم کی ڕەوشنبیرە و کی ڕەوشنبیر نینە. لێ لە کوردستانێدا بە ئاوایەکی گشتی ئەم دکارم بێژن ڕەوشنبیری من نینە کەسێن کو لە سلێمانیە هەنە ئەو خوێندەڤانن خوێندەڤانن یعنی کەسێکی کو دکتۆرات ئانیە ماستەر ئانیە ئانژی زانینگە خەلاس کردیە ئانژی شاعیرە ئەدیبە مرۆڤ دیکەرێ بێژە خوێندەڤانە ئەدیبە شاعیرە سترانبێژە ئەڤ نە ڕەوشنبیرە. و ئەو کینە ئەو پرانی ژمالباتێن ژۆرێنە ژ بەگانن ژ شێخانن ئانژی ژمەلەیانن ئێمەلاژی بەردەستی شێخ و بەگان مەزن بووە. لۆما ئەو دەستپێکێدا فرسەت کەتی دەستێوان کو بخوێنن فێری زمان ببن دەستپێکی ئەو فێری قورعانێ بوونە پشترا لە قورعانێژی فێری عەرەبی بوونە لە عەرەبیژی هێدی هێدی و زمانی کوردی بە تایبەتیژی ئەو زاراوەیە کو سۆرانی پی تێنویژی هەندێکی نێزی عەرەبینە وەک هەڤنینە لێ نێزی عەرەبینە و نێزی فارسینە بەوی ڕەنگیژی ئەو زاراوەیە سۆرانی کردنە پیتکردنە نویس بەوی ڕەنگی مرۆڤ دیکەرێ بێژێ. لۆ ماژی گەرەک هێوی نێکردن ڕەوشنبیرێ کوردان تشتێک و ئەز نەها ژوەڕا دەبێژم بەوی ڕەنگی ژوەڕا ببێژم ژوێکو بەرژەوەن دیاوان ڤێیەکێ ناخوازە و نەکارنجی بەڕاستی نەکارنجی ئەز بە میناکەکی داوی لەوێ بەشێدینم بەشە دووەمیندا ئەزێ بە کورانی وەرم سەر نەتەوەپەرستیا کوردی هەرسووکەوتێوان ئەخلاقێوان چما وسایی یانی گەل لە کەس هێژی فام ناکەن چما دەوڵەتە تورک ئەم بێژن پەدەکە ئاریکاریە دەوڵەتە تورک دکات لە باشووری کوردستانی هێژی ڤێیەکی فام ناکەن لە گۆڕ من ئەو تشتێکی پڕ زەحمەتینە ئازی لە بەشە دووەمین بەحسە ڤێیەکی بکەم سەدەمی ویشیە ئانجی چما دەناوە نەتەوەپەرستی کورداندا حەقارەت پڕ هەیە چما هەڤدوو دشکینن چما سەرۆکێک سەرۆکێکی دنیا ڕەت دکا چما پارتیەک پارتیەکی دنیا ڕەت دکا و ژەهۆلێ ڕاد دکا چما یەکێتی دەناڤواندا چێ نابە چما نەکارن لەسەر پرۆژەیەکی بە هەڤرا کار بکەن ئەزێ ڤانە حەمیان بکەن. یانی ئەڤ بەوێیەکی نایەکرن کوتوبێژە ئەز نەتەوەپەرستێکی کوردم گەرەک کورد ببن یەکێتی گاڤاکو تو نەتەوەپەرستی کورد بی نەتەوەپەرستیە فام نەکەی بەباشی تو نەکاری یەکێتیە چێ بکەی ممکن نینە تشتێکی وسا چێ بکەی ئەزێ بە یەک میناکی داوی لەوە بینم پارتی دیموکراتی کوردستانی عێراق پەدەکەیە نەها دەستپێکێ ژە ئالیە کەسێکی ڕەوشنبیر دوو کەسی ڕەوشنبیر حەمزە عەبدوڵڵا و ئیبراهیم ئەحمەد هات ئافاکردن. حەمزە عەبدوڵڵا کەسێکی چەپ بوو ئەو ژی نویسکار بوو ڕووناکبیر بوو ئیبراهیم ئەحمەدی یەکەمین ڕووناکبیرێک کوردە کو جارە یەکەمین ڕۆمان نویساندیە ئیبراهیم ئەحمەد باڤێ هێرۆخان خانما جەلال تاڵەبانی ئیبراهیم ئەحمەد پارتی دیموکراتی کوردستانی عێراق ئاوا دکا پارتیەکی نەتەوەپەرستە لێ داویە بەخۆ ئەو پارتی تەسلیمی مەڵا مستەفا بارزانی دکا ژبووکو نەکاری ڕێڤە ببە
چمانە کاری ڕێفە بەبا ئەمە لە بەرنمەیە پێشێدە بەشە دووەمیندا بەحز بکەن لە کەرەما خۆ هەوڵ بدەن لە هەردوو بەشان بە تەمامەتی بنەڕن ئەز داوی لێ تێنمش بۆی و درێژ نەبە و ئەمێ دە بەشە دووەمیندا بە دوور و درێژی باس لە کاراکەر و تایبەتمەندیەن کوردایەتی بکەن و ئەم بەحساوەیەکێ بکەن گەلۆ هەگەر و حقیقەتەکی وسایە ئەم چ بکەن یانی ئەم وێ دەمێ کوردبوونا خۆی کار بکەن ئەم وێ دەمێ وەک پارتیەکی چەپێن ترک هەلسو کەوت بکەن ئاژی وەک کۆمونیستێن بەرێ کو هەبوون کۆمونیستی عراقی و یا ایرانی و یا تورکیای ئەم وەکوان بکەن ئاژی ئەم بەردەوام بن لەسەر نەتەوەپەرستیا کو هەیە ئەم بەحسە ڤەیەکێ بە تەمامەتی دکەن و ئەس لە هێڤیەمە کوهن کەناڵامە ئابۆنە بکەن و ئەو ڤیدیۆمەژی ژە دۆست و هەواڵان ڕابشینن. حەتا بەرنامەیە دەمێ پێش سلااو و ڕێز هیوە خۆشناڵ.